من ئەزانم چۆن ئەمەم یاریان پێ نیشاندەم، ئەها سێرکە ئەم هەموو دیارە لە کێ ناوە نانسی؟ دەسمت بینی و بلەرزێت؟ بە دڵنیایەوە لەبەرەوەی من هاوسەنگی خۆم ڕاگرتووە، لەبەرەوە دەستەکانم نانەرزێت. نهێنی منە، بری. نهێن سپیت ڤۆلا ئەنجاکاتی ئەوێ خۆمان ئامادە بکەین بۆ کارێکی جوان و باش. دڵنیام سەرەکەوێ ناسی خۆت ئامادەکە بۆ منەشتەگریە. ناسی تاچ ئەوە کار ناسیەکە، مشە شتی نوێ تاقی دەکاتە. خەم مەخۆڵایەن، بەقبەق زۆر باشە بێت ئینشەڵا. شێواوم نانسی سێرکە بووکەڵکم چۆن ڕەش هەڵگەرەوە بۆ خوایە ئەڵێن یەکێ ڕووی ڕەشە بێت، ئەوەی منیش ڕێکوای لێ هاتووە خۆ بەم چاک بکەرەوە. لە خێری خۆت نانسی، پێم وایە ئەتوانی